ئەی قوربانی بم. دەی چەچەکە چەچەکە بۆ بابێ بیمۆکی گوم. ئەم قاچیانە ساڵی 89 قرتا لە چیای بەمۆ. ئەم ئەلغامە VS 50 ئیتالیا دروستیەکە. ئەمەیش تراقەکەیەتی و ئەمەش کەپسولەکەیەتی. ئەمەی کەیتە ئەوێ، ئەمە ئەبەسی ئیتر حازرە بۆ تەقین، بەڵام ئەمە ئەبێ لای بیت لێکێتەوە. ئەمە VS 50. ئەمە تەقیەوە بەم قاچەمە بڕی. ئێستا منم قاچە سەناعەم بۆ کردووە، ئەم قاچەمی بڕیوە. ئەمە ساڵی 89 بوو لە چیای بەمۆ قرتە. ئەو کاتە مەفرەزەی پارتیزانیم ئەبردە خوار بۆ قوڵایی گەرمیان لەگەڵ ئەو قواتەی پێشمەرگا، من پێشڕەویم بۆ ئەکردن. ئەو کاتە ئەم قاچانم لە دەستدا. لەو کاتە کە من ئەم قاچەم لە دەستدا، عەسکەریە تەقی کرد لە بەمۆ لەو شوێنە شێکی دای لە ئەوێم. تر لە دوای ڕاپەڕی من دەستم کرد چوون بۆ پێنجوێن، ئەو شوێنانم لە ئەلغام پاک کردو و پاکسازیەکی چاکم کرد. زیاتر لە 1,300,000 بەس ئەلغامم لا لەو سنوورە. ئیتر لە کۆتایی کارەکەمدا بەداخەوە ئەو کاتە کوڕێکمان بوو، کوڕێکم بوو ناوی جوتیار بوو، خەڵکی دێکە. ئەو کاتە مۆبایل و شت نەبوو. هاتن وتیان کاک وشە وەرە کوڕەکە و ناو بنێ محەممەد یا ئوسامە. ئیتر خەڵکی دێکە وتیان کوڕەکە و ناو بنێ بەڕێز، لە بەرەوە ناو خۆ ناو لای ئێمە هەیە. ئەو کاتە ئێمە کوڕەکەمان نا بەڕێز، بەڵام پێش لەو ئێمە بەڕێزمان لای کوڕێکی ترمان بوو ناوی جوتیار بوو. وتیان کاک وشەر تێ بۆ ئیشەکەمان. وتم وەڵاهی بەیانی کوڕەکەیشم بمرێتێم. بەڵام ئەو دەقە کە من هەڵسام بۆم بەیانی نوێژی بەیانی و ئەوان هاتن بە دوای منا، کوڕەکەم مردبوو. سێ ساڵان مردبوو. کوڕەکەم ناوی جوتیار بوو. وەڵا هەر لە خۆی لە بێشکەکە ڕەق بوو، هەڵسان بۆ نوێژ عەمری خوای کردبوو. ئیتر من خۆم تێک نەدا، چووم لەگەڵ جەماعەتەکە. وتیان ئەو قەرەباڵخی چیە لەو قەبرستانە لە دێکەتانە؟ وتم ئەوە هیچ نییە، گەنج و شتی وایە ڕیازەیەکەن. ئەم کوڕێ عەمری خوای کرد لە تەعزەکە دانەنیشت، لەبەرئەوە وتی من بە خێزانەکەی وتی من وەعدم ماوە بەم پیاوانە لەسەر مواعیدی خۆم ئەڕۆم بۆ ئەو ئیشە. ئەوان لای مزگەوتەکە وەسان، وتیان ئەوە چیە قەرەباڵخیە؟ کوڕەکەی منیش مردبوو، ئەوان ئەیان ناشت. من لەبەرەوە وەعدم وان دابوو، لەبەرەوە وەعدە خلاف نەبووم، چوون بۆ ئیش و کارەکەیان و ئەوان دوای هەفتەیە زانیان، وتیان ئەو کوڕیش و کوڕەکەو مردبوو. وتم ئەرە وەڵا. ئەو کاتەش کە ئەمها خەڵک فەقیر بوو، گرانی بوو، خەڵک هیچی نەبوو، کەس نەیەتوانی چاوەڕێی منەزەمەکان کا بێن لە وڵاتە خاریجەکانەوە بێن سەیری کەن و ئەم ئەلغامە هەڵگرن و ئمجا منەزەمە هیچ لەم وڵاتە نەبوو. ئەم پیاوە بە خۆبەخش کە ئیشی ئەلغامێ کرد هاتووە لەگەڵ ئێمە نزیکەی سێ مانگ چوار مانگ ئیشی بۆ ئێمە کرد. کە هوشیار مەنتیقەکەی پاک کردینەوە ئەلغامی لە وڵاتەکەمانا نەهێشت، دوای ئەوە دێکەمان ئاوان کردۆ، هیچ پاداشێکی هوشیارمان نەبوو، هوشیار بێ مقابل ئیشی کرد بۆ ئێمە، هیچ پاداشێکی ئێمە نەبوو بۆ هوشیار، بە خۆشەویستی هوشیار ناومان نا دێی هوشیاری، هوشیار ئیسەکانێ قوتابخانە، دێ، مەرز، مزگەوت هەمووی بە ناوی کاک هوشیارۆیە، هەتا لە شوێنەکانی تریش زۆر شوێن بە ناوی هوشیارۆیە. لە کۆتای کە چوومە نزیک حدودی ئێران و ئەو بەینەش پاکسازی کەم بۆ ئەو خەڵکە کە ئاژەڵە بن، بەڵام لە کۆتایی کارەکەمە ئەویش لوغمێ تەقیوە و ئەم لوغمە تەقی، لوغمێ لەم نمونەی ئەمە بوو تەقی و ئەمە ئێم چواردێ تەقی. ئەمە جا تا زۆر قەڵەو بی زەخت و زیاتر بێ قاچ و لەسەرەوە ئەبڕێتەوە، ئەگەر زەعیف بی لە خوارەوە ئەیبڕێتەوە. ئیتر ئەم لوغمە یای لە قاچم و ئەمە ئێم چواردێ لێی دا و قاچمی لە پشتی ئەژنۆمە بڕیوە. من و ئەو بەیەکۆ ئاوا بەیەکۆ وەساوین ئەلغامەکە تەقیوە پیامانە. بەداخەوە قاچی ئەوی قرتان زۆرم بەلاوە ناخۆش بوو. ئەوە خۆی خوا ئەزانێ و خۆیشی بە ڕۆژووش بووین. وتم کاک وشیار دەستی شکام شەڵا بە منا تەقایەتەوە. لەبەر خاتیەوە تۆ خەڵکێکی کەم نی مەلا من تاکە شخصێکم ئەگەر من شتیشم لێبێ قەینا بەڵام تۆ حەیفە شتی لێبێت. لە 94 بوو کاتێ گرانیەکە بۆ لەو کاتێ خۆ دەزانی ئەزمەی هەموو شتێ و هیچ نەبوو لەو کاتا من بەکارمەیەنا تێنتیەکەی ئەلغامەکان بۆ ناو سۆباش بۆ ئەوەی کە ژوورەکە گەرم کا بۆ نانکردنیش. میوانێکمان هەبوو بە ڕەحمەت بێ دانیشتبووین نانمان ئەخوارد نیوەڕۆ بوو ئەڵغام بوو کردە ناو سۆبەکەوە یەکیان تریقێکی بچووکی لێ بەجێ مابوو کە کردە ناو سۆبەکەوە سۆبەکەی تەقاندەوە کردی بە ئاسمانە ئیتر ئەوی بەس ئەو دوور دانیشتبوو ئەوەنە پیس خۆی ئەڵاخ و کاتێ بۆفی بوو هین نەبوو بڵێن معرزی نوێن و شت کەوتە پشت بۆفیەکەوە ئیتر سوێنی خوارد وتی هەتا ماوم نایەمە ماڵتان حەتا مەگە بە مردن ئیتر عەمری ئا فەقیرە عەمری خوای کرد ئەرە وەڵا زۆر جار کێشەمان بۆ دروست دەبێت لەسەر ئەم مەوزوعە جاری وایە کە ئەڕوات ئیتر پرسیش ناکا کە ئەڕوات ئەڵێ من خۆی تەلەفۆنەکە دوایی ئەڵێ وەڵا لە فڵان شوێن ئەڵغام لابم یعنی کە ئەچێتە دەریشەوە پرس ناکات بڵین. وتیان کاک وشیار چەند شوێنێک ماوە ئەتوانی کە قاچو بۆ کرا بێت تۆ سەردانمان بکەی پاش ئەوەی من قاچەکەم بۆ کرا و توانیم جارێکی تر بێمەوە سەر پێ خۆم و ئیش و کارەکانم بکەم بڕیارم دا بێم ئەو بۆمب و تەقەمەنیان بۆ لابم ئیتر کاک عەبدولڕەحمان و کاک عوسمان شوێنەکەیان بۆ دیاری کردم کە ئەم جۆگە کە ئەم جۆگە ئێستا ئەیبینم بۆمبەکان لەم جۆگایە بۆیە منیش دووبارە سەردانی کوڕی گەپڵەم کردو کە ئێستا ناویان ناوە گوندی وشیاری بۆ ئەوەی ئەو بۆمبانە لاوم. ئەم لوغمە ڤالمارای ئیتالیە، ئەمە پیسترین ئەلغامە لە کوردستانە، 60% بۆ 70 لە کوردستانە لەم لوغمە چێنراوە لە هەموو سنوورەکان بە تایبەتی جنوبیشا. ئەمە 40 مەتر بە دەوری خۆیان ئاگر فڕە ئەدا. 500 مەتر بە دەوری خۆیان زەلام ئەکوژێ مەترێ هەڵەسێەوە خۆی کوتێ بە عەردا. ئەمە ئافرەتێ دروست کردووە ئەم ئافرەتە ئیتالیە ناوی ڤالمارا بووە. ئەم ئافرەتە کوڕێکی زۆر خۆشویستووە لە حەربی عالەمی دووەمە بەڵام کوڕەکە بە سەربازی گیراوە کوڕەکە کوژراوە کاتێک کە کوڕەکە کوژراوە هەواڵ بۆ کچەکە هاتووە کە خۆشەویستەکە کوژراوە ئەویش تەبیعی پێی ناخۆش وەکو تۆڵە سەندنەوە وەکو وەفایە بۆ خۆشەویستەکەی ئەمەی دروست کردووە. ڕۆژانە خۆتە بینی لەم وڵاتی ئێمە چەندەها کەس کەم ئەندام بوو شەهید بوو چەند ڕۆڵە بێ دایک و باوک بوو چەند کەس ڕۆی بۆ گیا و بۆ سەر شاخ بۆ گەشت و گوزار ئەمە لە ناوی برد.